أي مجر نابين خلشنا ناران إسلام لازل هزا كانوا ريخراو علماني وبيدين كان خلقانك بودروز دكان نيشخين سوكان إسلام سوكان شون نالا إسلام درويا دسي بياوي خوي دين الرجدارك بودروز دكا ريشي هي سيواشي بيا بودروز دكا بلام عملكاني أو دنا عشيرنا بو أو نيش سوكا دامر دامز قوتي ڕێکخراو بۆدروز دەکا ئەو ڕێکخراوە بەناوی دینەوەیە بەڵام ئەوەندەشتی بێدینی دەکا لەسەر بڕین و کوشتن و حرام و ئەمانە دڵێ کاک ئەوە تا ئەو ڕێکخراوە ئیسلامیش و ناوی ئیسلامی بابە تۆ بزانە بەرنامەکەی چۆ چێ دروستی کردووە حیزبی وا هەیە حیزبت بۆ دروست دەکا بەناوی دینەوە زانکۆ پەیمانگە لە ئیسرائیل پەیمانگە زانکۆ ئیسلامی هەیە بەڵام ئیسلامێک فێری خەڵک دەکەن کە بۆ خۆیان دەیانەوێ ئەو ئیسلامی کاوا ئەمریکا و ئیسرائیل دەیەوێ ئیسلامێک ناکە خوا دەیەوێ او اسلام که خوی دیوه که زردی با پزکانیا با کاری دینه لدجی اسلام راسخینه که لناو خوش منده به همان شوه که مل شوین هیا منهجی شوه هم بوده ناوه بناوی دینی شوه بلا هم لراسی ده بی دینیه بس بر روکش دینه باید به اموریا بین با آگا بین همو زرد یک بزیر نزانین چون که امرو سیاست کن وایا بولی دانی دین زورشتی اوانه دکن گرنگ اوایا اما براسی نوش خوین بین و نوێژەکەمان بپارێزین لە چی بەهۆی ئەوەی کە نوێژەکان دەکەین دەبێ عملو کردەوەمان جوان بێ ئەبێ ڕەوشتەکانمان جوان بێ چونکە بەرهەمی نوێژ ڕەوشتی جوانە ئەو کەسەی کە نوێژی کردو ڕەوشتی خراپ بوو بەدڕەوش بوو ئەوە یان عەقیدەی لاوازە یان لە نوێژەکە تێنەگەیوە یان پەروەردە نەکراوە یان بەکرێ ژیراوە